24 کاتژمێری یەکەمی لە دایکبوونی کۆرپەلەکە نەشۆردرێت. خۆی ئێمە پێمان باش نییە بشۆردرێت، لەبەرچی؟ دەڵێن منداڵەکە پیسە، شتێکی سپی پێوەیە. ئەگەر هاتوو زوو منداڵەکە شۆردرا، ئەمە وا دەکات منداڵەکە لە دایکی دوور بێت. دکتۆرە مناڵ دوای لە دایک بوون پێویستەکا ڕاستەوخۆ بشۆردرێت؟ بە گوێرەی WHO وا باشترە لە 24 کاتژمێری یەکەمی لە دایکبوونی کۆرپەلەکە نەشۆردرێت، جگە لە هەندێک حاڵەت. دکتۆرە ئەی ئەو حاڵتانە چین کە پێویستەکا مناڵەکە ڕاستەوخۆ تیایا بشۆردرێ؟ ئەگەر هاتوو خاتوونەکە هەڵگری ڤایرۆسی ئەیدز بێ، HIV، یاخود ڤایرۆسی جگەر لە جۆری بی و سی، وا باشترە کە لە دایک بوو بشۆردرێت هەتاکوو زیاتر بڵاو نەبێتەوە. هەروەها ئەگەر هاتوو کۆرپەلەکە خۆی پیس کردبوو لە ناو سکی دایکی، ئەگەر هاتوو پیسییەکە زۆر بوو تەنانەت بە سڕینەوەش لێ نەبۆوە دەکرێت بشۆردرێت. ئەی دکتۆرە مەترسی شۆردنی مناڵ ڕاستەوخۆ دوای لە دایک بوون چییە؟ خۆی ئێمە پێمان باش نییە بشۆردرێت لەبەر چی؟ زۆر کات دایکەکان دەڵێن مناڵەکە پیسە شتێکی سپی پێوەیە، بەڵام ئەمەیان خۆی پێڵێن vernix caseosa، ئەمە شتێکی زۆر باشە، شێدارکەرەوەیە بەسەر پێستی منداڵەکە، هەروەها ڕێگرە لەوەی بەکتریایەکان بە بچنە ناو جەستەی منداڵەکە، یانی ئەمە خۆی منداڵەکە دەپارێزێت و هەروەها ئەگەر هاتوو زوو بشۆردرێت لەوانەیە منداڵەکە سەرمای بێ، لەبەرئەوەی سیستەمی بەرگری منداڵەکە باش نییە و ناتوانێ گەرمی خۆی ڕێک بخاتەوە، ئەمە وا دەکات منداڵەکە سەرمای بێ، لە کاتی سەرما بوونیش کاریگەری لە جەستەی دروست دەکات، وا دەکات منداڵەکە وزەیەکی زۆر سەرف بکات بۆ ئەوەی خۆی گەرم کاتەوە، ئەمەش وای لێ دەکات تووشی دابەزینی شەکری خوێن بێ، واتە تووشی hypothermia دەبێت، دواتریش تووشی hypoglycemia دەبێت. ئەمەش کاریگەری لەسەر کۆرپەلەکە دروست دەکا. بە هەمان شێوە ئەگەر هاتوو زوو منداڵەکە شۆردرا ئەمە وا دەکات منداڵەکە لە دایکی دوور بێت، یعنی ئەو پەیوەندی لە بینی دایک و کۆرپەلە هەیە دوور دەکەوێتەوە و دەریشیان خستووە ئەگەر هاتوو منداڵ نەشۆردرێت و زوو لە لای دایکی بێ ڕێژەی ئەوەی کە شیری دایکی بخوات و سینگی دایکی بگرێت زۆر باشترە لەوەی کە بشۆردرێت. زۆر چاکە دکتۆر، دوای ئەوەی زانیمان کە دوای 24 کاتژمێر ئینجا باشترە مناڵ بشۆردرێ، ئایا دوای ئەو 24 کاتژمێرە هیچ تەکنیکێک یان ڕێگایەکی تایبەت هەیە بۆ شۆردنی منداڵ؟ خۆی شۆردنی منداڵ ئەبێ لە ژوورێکا بێ، لە شوێنێکا بێ پلەی گەرمیەکەی گونجاو بێ، هەروەها ئەو ئاوەی بۆی بەکار دێ ئاوێکی نە زۆر گەرم نە زۆر سارد بێ، یانی پلەی گەرمیەکەی گونجاو بێ، وا باشتریشە یەکەم جار لەشی منداڵەکە بشورێت دواتر سەری بشۆردرێت، دەبێت خاتوونەکە ئاگای لە ناوکی منداڵەکەش بێت لە سەرەتاوە، ئەو شوێنی ناوکەکە ئەگەر تەڕیش بوو وشک بکرێتەوە و بە خاوێنی ڕابگردرێت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.